بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الکرام وتابعیهم بإحسان الی یوم الدین ربنا ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار. ڕاغیبی ئەسفەهانی لە کتێبی الذریعە الی مکارم الشریعە لە چەند فەسڵێکا مرۆڤمان پێ ئەناسێنێ و لە دوای ناسینی مرۆڤەوە تەواوی ئەو خەسڵەتە باش و خراپانە لە ئینسانا باسەکا کە لە مەعنای ئینسانیەتا هەن. لە فەسڵی چوارەما. باسی ئەنواعی جۆرەکانی سەبری بۆ کردین، باسی شەجاعەتی بۆ کردین، باسی جۆرەکانی ترسی بۆ کردین، باسی غەم و پەژارەی بۆ کردین، باسی جۆرەکانی خۆشەویستی مردن و ڕاکردن لە مردنی بۆ کردین، سرور و فەرەحی بۆ کردین، عوزر هێنانەوە و تەوبەی بۆ کردین. هەندێکی تریش کە بۆمان باس ئەکا، هەمووی ئەمە لە قوەی غەضەبی ئینسانا جێگەی ئەکات. سەبر لە بەشی غەضەبی ئینسان و لە بەشی توڕەیی ئینسانە. شەجاعەت هەر وەهایە، ترسان هەر بەو شێوازەیە، غەم و پەژارە بۆ ئەو شێوازەیە، حەتتا خۆشویستنی مردن و ڕقبوونەوە لە مردن بە هەمان چەشن، سرور و فەرەح لە ئینسانا بەشێکە لە قوەی غەضەبی ئینسان کە عولەمای قەدیم تەوزیعیان کردووە. ئەمڕۆ باسی حیلم و عەفومان بۆ ئەکا. لە مەسەلەی حیلم و عەفوە، تەبعەن وشەی حیلم وشەیەکی زۆر جوانە، ئێمە لە کوردیا بێ بڵێین لەسەرخۆیی، بەڵام حەقیقەتەن حیلم ئەمەندە گەورەیە کە ئینسان لە کاتی هەڵچوونە هێواش مامەڵە ئەکا، هەنگاوەکانی زۆر لەسەرخۆ ئەنێ، زۆر نەرم هەنگاو ئەنێ. ئەفەرمێ لەو کاتەی کە هەیەجانی غەزەبی لەم کەسە دەست پێ ئەکا، محاوەلە ئەکا تووڕەیەکەی خۆی ڕاگرێ، هیچ بڕیاراتێک دەرنەکا. ئەم ڕاگرتنەی نەفس پێی وتراوە حیلم، ئەوەندە گەورەیە، ئەوەندە جوانە خوا عەقڵی بە حیلم ناو لێ ناوە لە قورئانی پیرۆزا لەبری ئەوەی کەلیمەی عەقڵ بەکار بێنێ لە شوێنەکە حیلم بەکار ئێنێ ئەفەرمێ ئەم تەئمورهم ئەحلامهم بهذا ئەحلامەکانیان واتە عەقڵیان ئەمریان پێ ئەکا بەم شتە، ئەم هم قوم طاغون. مەسئەلەی حیلم بابەتێکی زۆر گەورەیە و لە شوێنی تر زۆر بە تەفسیل باس کراوە، ئەم تەنها ئەوێ ئەوەندەمان پێ بڵێ بەشێک لە ئینسان هەیە پێ وتێ حیلم، بەشێک لە ئینسان هەیە ئەتوانێ ئینسان خۆی ڕابگرێ لە بەرامبەر ئەو توڕەیی و هەڵچوون و ئەو شتانەی کە بۆی یەتە پێشەوە خۆی کۆنترۆڵ کا، ئەفەرمێ فەرموویانە عەفو و هەڵبژاردن ئەکاتە ئەوەی ئینسان حیلمی بووە لە کاتی ئینفیعالە، ئەو کەسەی کەوا دەستەکانی ئەگرێ، قاچەکانی ئەگرێ، چاوەکانی زمانی ئەگرێ جوێنێ نادا، هەموو ئەمە پێی ئەوترێ حیلم لەو کاتەی کەوا ئینسان توڕە ئەبێت و خەریکە تەجاوز ئەکا لە حەدی خۆی و خۆی ڕائەگرێ. عەفو و سەفحمان هەیە لە زمانی عەرەبیا کە لە حیلمەوە دەست پێ ئەکا چونکە ئەمە سیفەتێکە لە ئینسانا مادام حیلمی هەبێ عەفوشی هەبێ و تەسەفوحی ئەبێ لە قورئانا ئەم دوو کەلیمەیەش بەکار هاتووە. ڕاغیبی ئەسفەهانی یەکێکە لەو زانایانەی کە زۆر لە خزمەتی قورئان و کەلیماتی قورئانا بووە. بۆیە ئەفەرمێ ئەفەرمێ عەفو کەلیمەیەکی زۆر گەورەیە و لەگەڵ سەفحە هەردووکیان دوو سوڕەت و وێنەی حیلمن، ڕەنگدانەوەی حیلمن لە ئینسانا، هەردووکیان ئەم سێ شتە لە یەک شوێنەوە دەرئەچن لە ئینسانا. عەفو چییە؟ ئەوەی ئینسان ئەگەر کەسێ غەڵەتی کرد موئاخەزەی نەکا، سەرزەنشتی نەکا، لێی گەڕێ، ئینجا ئەکاتە عەفو. تەبعەن ئێمە هەندێ جار لە مەسەلەی عەفوا، دێین سەرزەنشتی بەرامبەرەکە ئەکەین جا مناڵێکمان هەڵەیەک ئەکا ئەڵێن قەینا ئەم جارە عەفوت ئەکەم بەڵام دەست پێ ئەکەی بەرامبەری قسەکەی و ناکاتە عەفو عەفو ئەبێ بە تەواوی چاوپۆشی لێ کردبێ ئینجا کاتە عەفو موئاخەزەی تیا نەبێ جا گەر موئاخەزەی تیا بێ کەوابوو عەفو نییە بەشێک تۆ عقوبەت داوە بەشێک نابێ ئەو بەشە عقوبە بدرێ بۆیە مەسائیلی عەفو کاتێک کە عەبدێک لە عەبدەکان مەسەلەن لە شەوانی قەدر دانیشێ اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا تەسەور کە گەر خوا عەفوی کردی قەت موحاسەبەت ناکا حیساب لەگەڵ موئاخەزەت ناکا لە ڕۆژی قیامەتا مەسەلەن ڕاتگرێ یا عەبد ئەو گوناهەت کرد و ئەوەی ترت کرد و ئەوەی ترت هیچیانت بەرامبەر ناکا موئاخەزە نییە لە مەسەلەی عەفو. ئینجا ئێمە جاری وایە حەتا من جاری وایە ئەچمە سوڵحەوە. ئەوە بە حیساب عەفو کراوە، ئەو کەسەی کە عەفو کراوە سەرزەنشتێکی وەها ئەکرێ بشیان کوشتایە هەر ئەوە نەبوو، خۆ کوشتن لەوە ئەچێ کوشتن زۆر زۆر ئاسانتر بێ لە هەندێک کەلیمات کە بەرامبەر بە ئینسان ئەوترێ. بۆیە لێرە ڕاغیب ئەفەرمێ ئەفەرمێ العفو هو ترک المؤاخذة بالمذنب ئەوەیە موئاخەزەی نەکەی و سەرزەنشتی نەکەی و ئیتر لێی نەکەیتە هەڵڵاو. عەفوی کەو چاوپۆشی لێکە. سەفح لەوەش گەورەترە. خۆی سەفح یەعنی نێوچەوان لە ئەسڵا. یەعنی ئەم کەسە کە سەفحی هەبوو نێوچەوانیشی گرژ ناکا بەرامبەری هیچ. سەفح لە عەفوش گەورەترە. فاصفح الصفح الجمیل لە قورئانا. باشە لە بەرامبەر کەسێکەوە کە ئەوەت کرد بەو پەڕی جەماڵەوە تەواو دەموچاویشی گرژ ناکا نە قسەیە بکا. نە کەلیمەیە بڵێ نە. مەسئەلەی خۆگرتن لە توڕەیی سیفەتێکی زۆر بەرزە لە ئینسانا، والکاظمین الغیظ والعافین عن الناس، یانی وەرە کەسەکە توڕەیی خۆی بگرێ ئەوەندە حەلیم بێ دوایش عەفو هەڵبژێرێ بۆ بەرامبەرەکانی هیچ نەڵێ. تەبعەن یەکێک لەو شتانەی کە لە بابی پەروەردە زۆر گرنگە هیچ نەوتنە لەسەر هەڵە. یانی ئێمە وا تەسەور نەکەین هەموو هەڵەیەک ئەبێ ئیلا قسەی لەگەڵ لەسەر کرێ نا هەندێ جار عەفو هەڵەبژێرێ هەر قسە ناکەی هەر هیچ باس ناکەی لەگەڵیا ئەو ئەزانێ هیچ باس نەکردنەکە خۆی بۆ خۆی مەعانی زۆر زۆرە بەس ئێمە زۆر کات لەم مەعانیانە بە وردی تێنەگەیشتوین بۆیە موئاخەزە یەکتر زۆرەکەین سەرزەنشتی یەکتر زۆرەکەین یانی سەیرکەن یوسف علیە السلام لا تثریب علیکم الیوم یانی ئەسڵان ئەو مەوزوعە براکان باسیەکەن ئەم دایە پۆشێ براکان باسیەکەن ئەم لایە بە یعنی حتا فەرمێ ئەن نەزەغ الشیطان بینی و بین ئیخوەتی خراپەکە نادە پەنای براکانی ئەڵێ شەیطان لەو بینی ئێمە ئەوەی دروست کرد لە بینمانە هیچ نییە. لە کاتی قوت و تا سەیری ئەم حیلمە گە ئەمە پێ وترێ حیلم ئەمە مەعنای حیلمە جوانی حیلم ئەدا فاعف عنهم واصفح ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم لێیان خۆش بە باشە لاکەرەوە لێیان وازیان لێ بێنە ان الله يحب المحسنين ڕاغیب ئەم ئایەتەی هێناوە یەکێک لەو پلانەی تەوان پلەی ئیحسان پلەی موحسین پلەیەکی زۆر بەرزە لای خوا یەکێک لەو شتانەی ئینسان کە ئەیباتە پلەی موحسینین ئەوەیە کە عەفو لەگەڵ بەرامبەرەکانیا هەڵئەبژێرێ فمن عفا وأصلح فأجره علی اللە ئەوەندە گەورەیە مەلائیکە نازانن چی بنووسن فأجره علی اللە خوا خۆی ئەجرەکەی ئەداتەوە پاداشتەکەی ئەداتەوە لە مەسائیلی حوکمی خوا و جێبەجێکردنی حوکمی خوایە حەتتا عەفو هەیە. فەرمایشتێکی پێغەمبەر گیان هەیە صلی اللە علیه و آله وسلم لە ڕاویەکانیا هەندێک لە عولەما فەرموویانە ضعفێک لە سەنەدەکەیا هەیە ئەفەرمێ ادرءوا الحدود بالشبهات بەس ئەم فەرمایشتە بۆتە قاعدەیەکی فقهی گەورە عولەما هەموو لە کتێبی فقهیا باسیان کردووە لە قواعدی فقهیا باسیان کردووە. ئەفەرمێ ئەم فەرمایشتە پیرۆزە ئەگەر شوبهەیەک هەبوو لە حدود جێبەجێ کردنا بەهۆی شوبهەکەوە عەفو هەڵبژێرە خەڵکەکە ئەزیەت مەدە. بەنمونە عولەما نمونە چۆن ئەهێننەوە بۆ شوبهە دوو کەس هەن شەریکن ماڵەکەیان تێکەڵە یەکێکیان دزی لەوی تریان کرد دەستی نابڕێ چونکە ماڵەکەیان تێکەڵە نازانی لە ماڵەکەی خۆی دزیوەتەوە یا لە ماڵی ڕەفیقەکەی. مناڵێک ئەچێت دزی لە باوکی ئەکا باشە شوبهە هەیە لە ماڵی باوکە کە هی ئەولادە یا هی ئەولاد نییە دەستی نابڕێتەوە وازح بە حاڵ عولەما شوبهەیەک بدۆزنەوە دەستی نابڕ حتا لەوە تەجاوزیان کردو هاتوون مەسەن ئەگەر کەسێ بێ شتێ بفڕێنێ وتیان نابێ دەستی ببڕی فڕاندن شتێکە دزی شتێک دزی شتێک ئەبێ بە دزی بێ بە شاراوەیی بێ وتیانەوە ناهیبە ناهب لە عەرەبیا کەلیمەیەکی ترە نەهبی کردووە فەرهودی کردووە بە زمانی کوردی خۆمان هەرچەندە فەرهودیش هەر کوردی نییە جەماعەت ئەویش هەر عەرەبیە بەس چی بکەین تازە بەس باشە لەو ڕاپەڕین و شتە فەرهودیش فێر بووین فەرهود دیقەت ئەدەی ئەم کەلیمە یانی بە ئاشکرا شتەکەی بردووە دەستی نابڕێ چونکە دزی نەکردووە ئینجا لەناو لەناو دزیشە یەک دنیا یاسا دانراوە ئایا ئەم کەسە ئەم شتەی لە کوێ داناوە؟ وەڵا لەسەر دیواری دەرەوە داینابوو. بە کابرا با بە دزیش بردبێتی هەر دەستی نابڕێ. بۆ؟ چونکە لە شوێنی ئەمینی خۆیا داینەناوە. ئەبوایە لە شوێنی ئەمینی خۆیا دایبنایە. وهکذا هاتوون عولەما شروطیان داناوە بۆ سارق، شروطیان داناوە بۆ مەسروقو. باشە المسروق ئەوەی کە دزراوە. شروطیان داناوە حەتا بۆ ئەو کەسەی المسروق عنه ئەوەی دزی لێکراوە شەرطی لەسەر ئەو دانراوە، ئایا چ پەیوەندیەک هەیە لە نێوان ئەم و ئەوە؟ بۆیە ادرء الحدود بالشبهات لە پێناوی چیە؟ لە پێناوی عەفوە. ڕاغیب ئەفەرمێ ئەمە لە پێناوی عەفوە، ئەفەرمێ قاضی موسوڵمانان ئەبێ سەیر کە حەتا پێی بکرێ عەفو هەڵبژێرێ. هەتا قسەیەکی جوان نەقڵەکە ئەفەرمێ ئەگەر قازی موسوڵمانان توڕە بوو بە هیچ شێوازێ نابێ بڕیارەکەی دەرکا بێ بوەستێ حەتا توڕەیی هێواش ئەبێتەوە ئینجا بڕیارەکە دەرکا تەئخیری عقوبەکە کە جەلسەکە دواخا جەلسەکە دواخا تا کاتێک بڕیارەدا کە خۆی زۆر هێواش ئەبێ. تەبعەن قاضی موسوڵمانان شروطی تایبەتی خۆی هەیە فیقهی ئیسلامی زۆر دەوڵەمەندە ئەو کەسەی کە ئەبێتە قاضی لە بەینی موسوڵمانانا قەزاوەتەکە ئەبێ برسی نەبێ ئەبێ تونی نەبێ ئەبێ سەرمای نەبێ ئەبێ گەرمای نەبێ ئەبێ مەشاکیل مەشاکیل حەتا هەندێ جار مەشاکیلی هەیە نابێ بڕیار بدا گوناهبار ئەبێ لەسەری ئەگەر بڕیار بدا پێچەوانەی شەریعەت جوڵاوەتەوە هەمووی لە پێناوی چیە لە پێناوی عەفو بخەینە پێشەوە بەڵام لە حاڵەتێکا ئەگەر واقیعەکە ڕوویدا ئیتر تەواو هیچ مەجالاتێکی تیا نەماو ئەو کاتە بە هیچ شێوازێ ڕەئفەت و ڕەحمەت نامانگرێ چونکە ئوممەتی ئیسلامی ئوممەتی ڕەحمەتە خوا جل جلالە لە قورئانا ئەفەرموێ ولا تأخذکم بهما رأفە فی دین اللە چونکە ئیحتیمالە ئەو کەسەی کە زینای کردووە خەڵک ڕەحمی پێ بکا بەزەیی بۆی بجوڵێ و نەتوانێ ڕەجمی کا نەتوانێ داری لێ بدا. ئەفەرموێ، نە، ئەگەر گەیشتە ئەخیر حەد و هیچ مەجالات نەماوە لە حدودەکانا، حەدەکە واجب بوو لەسەری، ئیتر ئەو کاتە ڕەحمەت نەتانگرێ. ئەفەرموێ قاضی ئەبێ زۆر ئاگای لێ بێ، زۆر، ئەویش چۆن عامەتی موسڵمان عەفو هەڵەبژێرن، ئەبێ محاوەلە کا لایەنی عەفو هەڵبژێرێ، ئینتقام لە خەڵکەکە نەکاتەوە، محاوەلە کا ڕێکیان خا، سوڵحیان کا. ئیمامی عومەر نامەیەک ئەنووسێ بۆ ئیمامی معاویە، تەبعەن ئیمامی معاویە یەکێکە لەو خەلیفانەی کە ئیمامی عومەر قەت محاسبەی نەکردوو. تەبعەن ئەوە یەکێکە لە فەزیلەتە زۆر گەورە ئیمامی عومەر هەرچی ئەو ئەمیرانەی بەردەستێتی هەمووی محاسبە کردووە، بانگی کردوونەتەوە ناو مەدینە، عیقابی داون، لای بردوون، خەڵکی تری لە شوێن ئیمامی معاویە پێ وتراوە ئەحلەم زەمانی، حەلیمترین کەسی زەمانی خۆی. قەت ئیمامی عومەر ڕۆژ لە شەو معاتەبەی ئەوی نەکردووە بەس نامەی بۆ ناردووە نامە نامەکان زۆر جوانن ئەویش بە وردی نامەکانی ئیمامی جێبەجێ کردووە یعنی 5 ساڵ لە ژێر دەستی ئیمامی عومەرا بی بانگ نەکا محاسبەیەکە بکە زۆر کات تەعن لە ئیمامی معاویە ئەدرێ ئەوە بە بوهتان و زور تەعنی لێ ئەدرێ گەنا پیاوێکی ئەوەندە گەورە دیقەت ئەدەی لەم نامانە لە یەکێک لە نامەکانا بۆی ئەنووسێ ئەفەرمێ علیک بالصلح ما لم یستبن لک القضاء مادام قەزاوەت لە لای تۆ چاوت ڕوون نەبوو سوڵحی خەڵک کە هەر لە بەینا سوڵح کە. لە نامەیەکی ترا بۆی ئەنووسێ ئەفەرمێ ان القضاء یورث الشنآن ئاگات لێ بێ قەزاوەتێ کە تۆ ئەیکەی لە بەینی خزم و کەس و کار و ئەمانە ڕق هەڵئەسێنێ کە بڕیار ئەدەی ئەیدەی بە لایەکیان و نایدەی بە لایێ تریان. بۆیە لە بەینیانا محاوەلە کە ڕێکیان خەی بۆی دڵیان ئارام بێ سوڵحیان کە. بۆیە ئەفەرموون یەکێک لەو شتانەی کە ئیمامی معاویە زۆر ناجح بووە تیایە ئەو وەسیەتەی ئیمامی عومەر کە زۆر ناجح بووە تیایە هەمیشە لە بەینی خەڵکا کە موخاسەمە هاتووەتە لای هەوڵی نەداوە ئەمە شتەکە بدا بەم ئەم بێ بەش کە ئەوەنە محاولەی کردووە لە بەینیانا شتێ بدۆزێتەوە سوڵحێکیان بکات و بە ئاشتەوایی هەموو شتەکانی کۆتایی پێ هێناوە ئەوەش یەکێکە لە فەنەکانی قەزاوەت کە ئینسانی ئیماندار ئەبێ ئاگای لێ بێ. ئیسکەندەر ئەڵێ جارێ کەسێکیان هێنا گوناهی کردبوو عەفوی کرد ئەڵێ یەکێک لە وەزیرەکان کە لە بەردەستیا وتی من لە شوێنی تۆ بوومای ئەم کوشت ئەڵێ ئەویش ڕووی تێکرد و فەرمووی من تۆ نیم تۆش من نی. ئەگەر تۆ بوویتە ئەتکوشت بەڵام منم ئەوە نایکوژم بە هیچ شێوازێ. ئەڵێ جارێک یەکێک لە خەڵک خەبەریان بۆ هێنا وتیان فڵان کەس زۆر باسی تۆ ئەکا ئەسکەندەر لە ناو خەڵکا دائیمە باس دەکا و غەیبەت دەکا و ئەمانە وتی قەی ناکا عەفوی کەن. ئەڵێ نەفەرێ وتی بۆ عەفوی ئەکەی بۆ عیقابی نادەی؟ وتی ئەگەر عیقابی بدەم زمانی درێژ ئەبێ بەرامبەرم حوججەشی پێ ئەبێ کە باس مەکا لە ناو خەڵکا ئەڵێ عقوبەی داوم من عقوبەی نادەم هیچیان هیچیانی بۆ بەدەسەوە نابێ. قسەیەکی زۆر عەزیم ئەفەرموێ ڕاغیب ئەفەرموێ بزانە چێژ وەرگرتن هەیە چێژ وەرگرتن لە عەفو زۆر گەورەترە لە چێژ وەرگرتن لە ئینتقام کە ئینتقام لە بەرامبەرەکە ئەزانین تەبعەن پێوتێ تەشەفی لە عەرەبیە ئینسان لەزەتێ وەرەگرێ حەتا لە قورئانا هاتووە کاتێ باسی قیتال ئەکا ئەفەرموێ ویشفی صدور قوم مؤمنین. کە جەنگ ئەکەن لەگەڵ کافرانا و زاڵ ئەبن بەسەریانا دڵیان ئارام ئەبێتەوە شیفا بۆ دڵیان دێ چونکە ئەوانە زۆر زوڵمیان لێ کردبوون لە مەککە ئینجا کاتێ ئەمان بەرامبەریان ئەوەسانەوە زاڵ ئەبوون بەسەریان دڵیان ئیسراحەتی ئەکرد ئیمامی ڕاغب ئەفەرمێ ئەفەرمێ ئەگەر عەفوت هەڵبژارد لەوە چێژ زیاتر وەرەگری چێژی عەفوەکە گەورەترە لەزەتی زیاتر لێ وەرەگری ئەو تەسلیم بوونە بە خوا جل جلاله زۆر گەورەیە ئینسان کاتێک کە تەسلیم ئەبێ و لەبەر خاتری خوا عەفو هەڵەبژێرێ. ئەفەرموێ ئەگەر عەفوت هەڵنەبژارد هاتی لە بەرامبەرا هەمان شتت بەرامبەر بە کەسەکە کردەوە نابێ زیادەی هەبێ ئەبێ بە قەدەر یەک بێ چونکە عەدالەتی ئیسلامی زۆر گەورەیە مەسەلەن کەسێک غەیبەتی کردووی بە یەک وشە تۆ نابێ غەیبەتی بکەی بە دوو وشە بۆ نموونە ئەگەر حەتا ویستت بەرامبەری بوەسیتەوە تۆڵەی لێ بکەیتەوە ئەفەرموێ دیقەت بدەن لە قورئانی پیرۆزا فەرموویەتی وجزاء سیئە سیئە مثلها. ئەڵێ جەزای خراپەیەک خراپەیەکە بەرامبەری ئەمیشی ناو لێناوە خراپە نەیوتوە چاکەیەکە بەرامبەری ئەمیشی ناو لێناوە خراپە ئەڵێ کەوابوو کە تۆ ئینتیقامەکەی تۆ خراپە ئەکەی ئەسڵ لە ئینسانا ئینتیقام نییە ئەسڵ لە ئینسانا عەفوە ئەفەرمی حتا فەرمی فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم لە قورئانا ئەگەر ئەوان تەجاوەزیان کرد ئێوەش تەجاوەز کەن کەوابوو ئەمە ئێوە ئەمانیشی ناو لێنا تەجاوەز کەوابوو ئەگەر عەفو هەڵبژێرێ باشترە. بۆیە ئەفەرمێ ئەو عقوباتانەی کە هەن لە بەینی خەڵکا ناشرین ترینیان ئەوەیە کە لە فعلی ئینسانەکانەوە ئەچن عقوبەی یەکتر ئەدەنەوە. هەندێ لە مەلیکەکان وتویانە ئێمە سەیری جەستەکان ئەکەین سەیری ضەمائیرەکان ناکەین عقوبەی جەستەکان ئەدەین. ئەفەرمێ قەبیحترین عقوبە ئەوەیە ئینسان عقوبەی جەستە بدا. ئەزانن عقوبەی جەستە ئارامی بۆ ناخ ناهێنێ؟ بە نموونە مەسەلەن کەسێک کەسێکی لێ کوژرا ئەگەر چوو ئەو کەسەی کوشتەوە ئەمە عقوبەی جەستەی کەسێکی داوە بە هەمان چەشن ئایا دەروونی خۆی ڕۆحی خۆی چ سوودێ لەمە وەرئەگرێ غەیری تەشەفیەکە نەبێ کە ئارامێکی بەسیت بۆ دڵ ئەهێنێ لایەکی ترەوە هەمیشە لە بیری ئەوەیە کە ئەمیش بوو بە سەبەبی قەتڵی کەسێ خۆ ئەکرا ئەم کەسە لێ بگەڕێ لەوە چی عەفوو کات عەفووی بکات و ئەویش بگەڕێتەوە و تەوبە کات و بۆیە لە فەرمایشتەکەی پێغەمبەر گیانە صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ دوو کەس هەن لە ڕۆژی قیامەتە یەکێکیان یەکێکیانی شەهید کردو کافر بووە چوو ئەوی شەڕی لەگەڵا کردو شەهیدی کرد ئەڵێ خوایە ئا ئەمە بوو ئەمە بوو منی کوشت ئا ئەمە منی شەهید کرد عقوبە بە یا ئیلاهی ئەم عەبدەش ئیمانی هێناوە دوای ئەمیش شەهید بووە لە پێناوی خوایە ئێ ئەمیش شەهیدە خوا عەفویەکە ئەویش بەڵام حەق الناسی بەسەرەوەیە رب العالمین هەردووکیان شوێن و مەقامی زۆر گەورەیان ئەداتێ لە پێناوی چی لە پێناوی تەساڵحەی یەکترە پێناوی عەفوی یەکترە ئەم ئیماندارە ئەم کەسە کە هاتووە ئەم کاتە ئەهلی کوفر بووە هاتووە دوایی هیچی بەسەرەوە نەماوە ئیماندار بووە دوای شەهیدیش بووە فەزیلەتێکی زۆر گەورەی بەدەست هێناوە بۆیە رب العالمین ئەلەویا تەسالوحە لە بەینی ئەم دوو کەسە ئەکا بۆیە ئەفەرمێ ئەو ثەوەڕانە غەضەبیەی کە لە ئینسانا هەیە ئەبێ زۆر ئاگای لێ بێ ئەبێ هەوڵ بدا کپتی کە فەزڵێکی زۆر گەورە هەیە ئەڵێ سبحان اللە وەکو چۆن ئاگرێک لە شوێنێک بەر ئەدەی ئاوا ئەفەرمێ ئینسانەکان چەند جۆرێکن جۆرێکیان هەیە زۆر سەریع توڕە ئەبێ و زۆر سەریعیش هێواش ئەبێت ئاگرەکە یەکسەر بڵێسەیەکە دروست ئەبێت و کپ ئەبێتەوە ئەڵێ جۆرێکیان هەیە وەکو دارێک وەهایە کە دارەکە سەوز بێ وەکو سنۆبەر بە زەحمەت گڕەگرێ بەڵام کە گڕی گرت ئیتر بە ئاسانی ناکوژێتەوە بینیوتانە ئەو دارستانانە کە گڕەگرن خۆم و تەڕن ئەم هەموو دنیا هەڵەسێ ئەوە ناکوژێتەوە زۆر زەحمەت ئەڵێ هەنێ لە ئینسانەکان ئاوا درەنگ توڕە درەنگ توڕە ئەبن بەس کە توڕە بوون ئیتر ساکن نابنەوە ئەفەرمێ هەندێکیان هەن زۆر سەریع توڕە ئەبن بەڵام ئیتر دوایی ساردبوونەوەیان زۆر زەحمەتە حەتا ساردەوە زۆری پێ ئەچێ ئەڵێ جۆرێکی تریان هەیە عەکسی ئەمانەیە ئەویش ئەوەیە کە درەنگ توڕە ئەبێ بەڵام سەریع تەبیعەتی چاک ئەبێتەوە لەگەڵتا ئەفەرمێ باشترین لە جۆرەکانی ئینسان ئەوەیە کە درەنگ توڕە بێ زوو ئاشت بێتەوە ئەفەرمێ ئەم جۆرە ئەگەر تەجاوەز نەکا لە حەدی خۆی وەهای لێ بێ ببێتە بێغیرەتی لەمە ئەفەرمێ ئەو سیفەتی غەزەبە ئەو کەسە توانیوێتی کۆنترۆڵی کا ئەو کەسە توانیوێتی لەوانە بێ والکاظمین الغیظ والعافین عن الناس واللە یحب المحسنین ئەو ئاگرەی کە ئەفەرمێ لە توڕەییەوە لە ئینسانەوە دەرئەچێ ئاگات لێ بێ ئاگرێکە خوێنێکی گەرمە لە ئینسانەوە بەرەو سەری ئەڕوا هەموو دەمارەکان ئەفەرمێ لە لاشەی ئینسانە هەمووی گەرم ئەبێ خوێنەکەشی گەرم دەمارەکانی ئەستوور ئەبن ئەفەرمێ هەندێ جار ئینسان بەهۆی توڕەیی زۆرەوە عەقڵ لە دەست ئەدا. هەندێ جار ئەفەرمێ بەهۆی توڕەیی زۆرەوە ئەمرێت چونکە ئەو توڕەیی پێ دەرنابڕێ ئەمرێت. ئەفەرمێ هەندێ جار چۆن دووکەڵێک پەنگ ئەخواتەوە لە کەسێک ئەڵێ دەموچاوی کەسێکە ڕەش دائەگەڕێ لە هۆکاری ئەوەیە تەواوی توڕەیەکەی دەموچاوی ڕەش ڕەش کردووەتەوە وهکذا. ئەفەرمێ ئەبێ ئاگات لێ بێ زۆر شەیتان وتوێتی لەعنەتی خوای لێ بێ وتوێتی جاری وا هەیە دەرەقەتی ئینسان نایەم هەرچی ئەکەم توانام نیە بەس کە توڕە بوو ئیتر فت وەڵێنی پێ ئەکەم ئینجا یاری پێ ئەکەم ئینجا بە مەیلی خۆم چیم بوێ پێی ئەکەم حەتا توڕە نەبێ من دەرەقەتی نایەم لە توڕە بوونا هەموو شتێکی لە کۆنتڕۆڵی منایە لە کۆنتڕۆڵی خۆیان نیە. هەندێ فەرموویانە کورە وەڵا توڕەیی شێتییە، بەڵام شێتییەکی کاتییە، جنون ساعة. ئەسبابەکانی غەضەب زۆرە لە ئینسانا. جاری وا هەیە عوجبی هەیە بە خۆی، خۆی پێ شتێکی زۆر گرنگە، بۆیە ئەو شتەی پێ قەبووڵ ناکرێ و هەڵەچێ و هەندێ جار ئەوەنە فەخرەکا بە خۆیەوە و شتێک کە ڕوو ئەدا پێی ئەوە بێ. هەندێ جار لەبەر ڕیایە. بڕوا ئەکەن ئێمە لە پەروەردەی مناڵەکانمانا هەنێ جار. ئەوەندە لایەنی خەڵک ئەخوێنەوە ڕیا ئەخوێنەوە لایەنی خودا ناخوێنینەوە یانی بە نمونە مەسەلەن مناڵەکە ئیشێک ئەکا لە بریەوە بڵێن کوڕم مەسەلەن موسڵمان نابێ ئەو ئیشە بکا ئەڵێن حەیامان چوو تۆ چۆن ئەو ئیشە جێبەجێ ئەکەی ئاخر حەیامان چوو یانی لەبەر ڕیا کردوومە لەبەر خەڵک من ئەوە سەیرەکەم خەڵک چییە تۆ سەیری منازەرەی خەڵک بکەی یان جاری وا هەیە مەسەلەن دایک و باوکێک ئەم مناڵە چەند جار غەڵەتی کردووە لە ماڵەوە گوێیان نەداوەتێ میوانێک لەوێ غەڵەتەکە ئەکا هەموویان مۆڕەی لێ ئەکەن و چاوی لێ بزەکەنەوە ئەمانە مناڵەکەش سەیرە بەلای ئەڵێ باشە دوێنێ کردم کەس قسەی نەکرد ئەمڕۆ بۆچی قسە ئەکەن هۆکارەکەی چی ئەوە بەش مەسەلەی ئەو بەشە کە ڕاغیب باسەکە زۆر مهمە یعنی مەسەلەکە ڕێک ڕێ بڕواکەن زۆر کات ئەولادی مامۆستای ئاینی و ئەولادی مەسەن دوعات و ئەمانە زۆر لە چاوی خەڵک ئەترسن باشە پێی وایە ئەگەر مناڵەکەی خراپێتە دنیا کاولە خۆ باو دنیا کاول نابێ نوح عەلەیهی سەلام مناڵی خراپ بۆیە دائیمە کوڕم نەکەی کورە عەیبە کورە حەیای منە چێ باش کەوابوو ئەم شتە لەبەر خاتی خوا نییە ئەم پەروەردە ئەم تووڕەی و هەڵچوونە لەبەر خاتی خوا نییە ئەگەر لەبەر خاتی ڕەب العالمین بێ هیچ نەزەر بۆ سەر خەڵک نییە نەزەر بۆ سەری کە ئەم کەسایەتی ئەم کەسە هەیە. چۆن بانگخوازێک لەگەڵ کەسێکی ترا مامەڵە ئەکا لەگەڵ خەڵکا قسە ئەکا هەندێ بە گوێ ئەکەن هەندێ بە گوێ ناکەن لەگەڵ ئەولادی خۆشیا ئەوهایە لە خێزانی خۆشیا ئەوهایە بۆیە ئەبێ ئەو بەشەی میڕا زۆر بە وریایی مامەڵەی لەگەڵا کرێ یانی تووڕەبوون و هەڵچوونی ئێمە لەبەر خاتی خەڵک نەبێت لەبەر ڕیا نەبێت تەنها لەبەر زاتی خوا بێ جل جلاله. تەبعەن بۆیە عەرسانەکەم هەندێ شتی وردی هەیە ڕاغب تەنها لەم کتێبەی ئەمە هەیە ئێستا ئەو مەوزوعەی کە بۆتان باس تەنها لای ئەم هەیە ئەڵێ بەشێک لە غەزەب لە پێناوی ڕیایە حیچ نییە حەل لە پێناوی ئەوەی خەڵک پێو نەڵێن مەسەن تووشی عەیبەیەک بیت و لە خۆت و هەڵەچی و تووڕەوی لە مناڵەکەت و لە ڕەفیقەکەت و لە تەلەبەکەت و تەنها لە پێناوی خەڵک. ئەفەرمێ هەندێک توڕەیی لە پێناوی گاڵتەیە ئەوەندە گاڵتە ئەکەن لەگەڵ یەکتر نەتیجەکەی ئەبێتە توڕەیی هەندێک جار لەبەر سەرگەردانیە کەسەکە سەرگەردان ئاگای لە خۆی نە لە خۆ هەڵەچێ قسە ئەکا هاوارەکە ئەفەرمێ هەندێک جار بەهۆی گاڵتە پێکردنەوە ئینسان توڕە ئەبێ هەندێک جار لەبەر تەنافوس لەبەر حەسادەت هەندێک جار شەهوەتێکی ئینتیقامی لە ئینسانا هەیە ئەوێ تۆڵە لە بەرامبەری کاتەوە توڕە ئەبێ. ئینسان کاتێک کەوا توڕەیی بۆیە بەڕاستی ئەبێ بیر کەیەتەوە ئەم کەسەی کە تۆ لێی توڕە ئەبی ئایا تۆ توانات هەیە ئەم توڕە بوونە بەسەریا تەنفیز کەی یا تواناو نیە توانات هەیە شتێکە توانات نییە شتێکە ئەڵێ ئەگەر توانات نییە ئەڵێ جۆرێکە لە حمق توڕە بوون تۆ کە توانای کەسێکت نییە دەبە هەر توڕە هیچ ئیسفادەیەکی نیە هیچ نەکە بەرامبەری ناتوانانی هیچ شتێ تەنفیز کەی تەنها هاوارێ ئەکەی. خۆ توڕە ئەکەی هیچ. ئەڵێ ئەگەر توانیت بەسەریا جێبەجێ کەی چ چ مەجبوری بەوەی کە خۆت توڕە کەی مادام کە تۆ توانا و دەسەڵاتت هەیە بەسەریا. من دۆستێکم هەبوو خێزانی زۆر لار بوو ئیتر هەموو کورە شتی وای ڕووی ئەدا لە بەینیان ئەوانە ڕۆژێ لێوم وتم بۆ فەلاقەی ناکەی وتی وەڵاهی ئەمەوێ فەلاقەی کەم وتی بەس کە هەڵئەسم لە مستەوای منا نییە وتی دائەنیشمەوە هیچ قسە ناکەم. ئەو قسەیەم زۆر پێ گەورە بوو، ئەو بە مەعنای کەلیمە مەعنای گەورەییە، چونکە کەسەکە بەرابەری من نییە. باوک زۆر کات تووڕەیەکی زۆر بەسەر مناڵەکەیا دائەبارێنێ، هەموومان ئەمەمان هەیە. بەینەما ئەتوانم هەموو شتێ تەنفیز کەم بەرامبەری، ئێ تووڕەبوونەکە لە پێناوی چیایە؟ بەڕاستی ئەبێ ئینسان بزانێ ئەو کەسەی کە لێی تووڕە ئەبێ لە ئاستی خۆتایە، لە تۆ بەرزترە، لە تۆ نزمترە، لەم سیانە تەجاوەز نەکە. ڕاغیب ئەفەرمێ ئەفەرمێ ئەگەر لە تۆ بەرزترە ڕایگرە توڕەیەکەت لە تۆش نزمترە هەر ڕایگرە. لە تۆ بەرزترە بیرکەرەوە، ئینتیقام ئاوا ناکرێتەوە، ئەبێ بیرکەیتەوە بە شێوازێکی تر ئینتیقامی لێ بکەیتەوە. ئەگەر لە تۆ کەمترە تۆ ئەتوانی چارەسەری ئەمە کەی بە بێ تووڕەیی، دە تووڕە مەبە پەلە مەکە چارەسەری کە بە شێوازێکی تر. ئەفەرمێ ئەگەر لە مستەوای خۆشتایە هێشتا هەر بوەستە، ئیحتیمالە بتوانی بە بێ تووڕەبوون گرفتەکانت چارەسەر بکەی. بە حیلم گرفتەکان باشتر چارەسەر ئەکرێ تا وەکو بە تووڕەیی. داوامە لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەی و میهرەبانی خۆی بەسەرمانا ببارێنێ. خوایە داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت بە ڕەحمەتی خۆت ئیخلاسمان پێ عەتاکە لە پەروەردەی ئەولادەکانمانا لە پەروەردەی قوتابی و شاگرد و تەڵەبەکانمانا. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت بمانکەرە ئەهلی ڕەحمەت مەمانکەرە ئەهلی نەفرەت. ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت بمانگێڕە لەو عەبدانەت کە ئەتوانن غەزەب و توڕەیی خۆیان ڕاگرن، بمانگێڕە لەو عەبدانەی کە درەنگ توڕە ئەبن زوو ئاشت ئەبنەوە، ئیلاهی داوات لێ ئەکەین سیفەتی کەماڵمان تیا زیاتر کە یا رب العالمین بەزەیی بەسەرمانا ببارێنە، عەفو بەسەرمانا ببارێنە، لێخۆشبوون بەسەرمانا ببارێنە، ئیمانمان دامەزراو کە یا اکرم الاکرمین. خوایە گیان. گوناهی زۆر زۆرمان بەرز کردوەتەوە خەجاڵەتی بەردەم دیوانی تۆین ئەزانین تۆ لێمان خۆشەبی ئەزانین تۆ لێمان ئەبورێی ئەزانین تۆ عەفومان ئەکەی بۆیە هاوار بۆ لای تۆ ئەهێنین خوایە عەفومان کە خوایە بمان بەخشە خوایە لێمان خۆش بە خوایە ئارامی بەسەر دڵمانا ببارێنە ئارامی بەسەر ماڵمانا ببارێنە ئارامی بەسەر وڵات و نیشتیمانمانا ببارێنە ئارامی بەسەر گۆڕەکانمانا ببارێنە لە ساحەی مەحشەر و ڕۆژی زیندووبوونەوە ئاراممان کە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت یا اکرم الاکرمین ڕەحمەتی خۆت هەموو کاتێ هەموو ساتێ لەگەڵمان بێ یا رب العالمین بمانگێڕە لەو عەبدانەی لە ژێر مەعیەتی تۆیان یا اکرم الاکرمین خوایە گیان بمانگێڕە لەو عەبدانەی کە بە تایبەت تۆ سەرپەرشتیان ئەکەی مەمان دەرە دەستی خۆمان. تۆ خۆت کارەکانمان بۆ جێبەجێ کە، تۆ خۆت دروستمان کە، تۆ خۆت پێمان گەیەنە، تۆ خۆت بەهێزمان کە یا رب العالمین. خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت هەر گرفتێکمان هەیە بۆمان چارەسەر کە، نەخۆشین شیفامان بۆ بنێرە، موشکیلەمان هەیە بۆمان چارەسەر کە، عیلاجی کە بۆمان یا رب العالمین، تۆ خاوەنمانی یا اکرم الاکرمین. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت وە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت دڵمان ئارام کەرەوە یا اکرم الاکرمین بەخوا پەروەردگارا ئێمە لەم زەمەنە ئەوەندە کێشە و گرفت و مەشاکیلمان هەیە یا ئیلاهی بەخوا تەنها ئەتوانین هانا بۆ لای تۆ بێنین چاوەکانمان بۆ لای تۆ بەرز کەینەوە دەی تو گەورەی خۆت تۆ قەت سپاردەت زایە نەکردوە ئێمەش زایە مەکە لەم کاروانە لەگەڵ کاروانی خواناسانا بمان ژیێنە لەگەڵ ئەوانە بمان مرێنە لەگەڵ ئەوانە حەشرمان کە و زیندوومان کەرەوە. پەروەردگارا داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت قەرزی سەرشانمان سووک کە. نەخۆشیەکانمان شیفا بدە نەخۆشی مادی و مەعنەویمان ئەوەی کە ئەیزانین ئەوەی کە نایزانین لە جەستەمانا لە ڕۆحمانا لە ماددەمانا لە مەعنامانا شیفامان بۆ بنێرە یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە. عەفوی خۆت بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، لێبوردەیی خۆت بەسەرمانا ببارێنە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت قەبوڵمان کە لای خۆتی یا اکرم الاکرمین. خوایە قەبوڵمان کە لای خۆتی یا رب العالمین. خوایە قبوڵمان کە لای خۆت یا رب العالمین. خوایە ئێمە تەنها لەبەر خاتری تۆ لە خزمەت کەلیماتی ئەم پیاوە گەورا وەستاین و کۆبووینەوە، تو گەورەی خۆت هەرچی خەیری دنیا و ئاخرەتە بەسەرمانا دای ببارێنە. بەخوا ئێمە نازانین چی بۆمان باشە چی بۆمان خراپە. تۆ خاوەنمانی یا ئیلاهی ئەوەی چاکە بۆ دین و دنیامان پێمان عەتاکە، ئەوەی خراپە بۆ دین و دنیامان لێمان دوورخەرەوە. آمین آمین والحمد للە رب العالمین. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کات.